قورئان بڵاو ناکەمەوە وتار بڵاو ناکەم و بەخوا دوای پێ بڵێن ئیسلامیەمە بەخوا معاشەکەم تەسیرێکە بەخوا مەنسەبەکەم دێتە خوارەوە خوا مەنسەبێ ببڕێ خوا معاشێ ببڕێ کە لە خوا دوورت خاتەوە وەڵا یەک توری قوڕاوی نایەنێ کە شتێک نەتوانی پەیامی خوا بڵاو کەیتەوە چ قیمەتێکی هەیە پلەپایە چییە؟ دەیەها نەجم و داڵت پێوە بێ کە مردی بەخوا خامێکی سپیت پێوەیە بەرزترین پلە و پایەت هەبێ بەخوا دێیتە خوارەوە بۆ ناو گۆڕێک بۆیە ڕەفیقی تۆ هاوڕێی تۆ با قورئان بێ لە دنیادا بۆی لە ناو گۆڕیشدا قورئان لەگەڵ تا بێت وەکو ئیمام مالک ڕەحمەتی خوای لێ بێ لە ماڵەوە خەریکی قورئان بە مۆبایلەکەت پێ الحمدا قورئانی تایە گوێ لە وتار بگرە گوێ لە قورئان بگرە کاکە قورئان بۆ تەعزیە هاتووە زۆر گوێ لە مەگرە شێتە بی ماشەڵا پیاوێ زۆر عاقڵی هیچ نەکرەوە بە قیامەت خۆشە بە عاقڵترین کەس ئەزانی ئینسان بە قورئان شێت نابێ خوای گەورە دەفەرمێ قورئان شیفایە قورئان هیدایەتە تۆ شەڵی قورئان شێتیە ئینسان بەرەو شێتی دەبا پەنا بەخوای گەورە مەیخوێنە کاکە خۆ تەعزێ نییە بەخوا ئەمە زۆر دیندارە ئەمە ئاخرێکی خێر بێت ئینشاڵا ئاخرەکەی خێر دەبێ بە ئیزنی خوای گەورە بۆ ئینشاڵا بە بە خۆماندا بچینەوە ئەوەندەی کە ئالوودەی قورئانین ئینشاڵا بەختەوەر دەبین ئەوەندەیشی ئالوودەی مۆبایل بین بە دڵنیایەوە بەدبەختە بین مۆبایلیشت پێیە هیچ کەسێکیش ناتوانێت بەکاری نەهێنێ زەحمەتە بەڵام کە بەکاری دەهێنی بۆ ڕەزامەندی خوا بەکاری بێنە بۆ بڵاوکردنەوەی دینی خوا بڵاوی کەرەوە پێی ئەوە باشترە بۆ تۆ ئینشاءاللە بۆیە قورئانی پیرۆز لە ڕۆژی قیامەتا لەناو گۆڕەکەتدا لەگەڵتایە لە هەموو کاتێ لەگەڵتایە لای خوا شەفاعەتت بۆکە بەڵام مۆبایلەکە دەبێتە میرات و کۆتایی پێدێت کەواتە شتێ بکە لە دنیادا بۆ ناو گۆڕەکەی خۆت مەڵێ کوڕی فڵان کەسم کچی فڵان کەسم ئەو کاتە ئینشاڵا خوای گەورە سەرکەوتوت دەکات بۆیە زانایان ڕەحمەتی خوایان لێبێ ئێمە چۆن خەریکی مۆبایلین بە دەستمانەوەی هەموو کاتێک ئەوانیش هەموو کاتێک لە خزمەتی قورئاندا بوون قورئانیان بەدەستەوە قورئانیان دەخوێنا بۆیە خوای گەورە سەرکەوتی کردون بەرز سەریانی بەرز کردەوە لە دنیا و لە قیامەت.